لە کەشێکی تەواو ئەکرێ بڵێین بەهارانێ، چونکە ئێمە لەنێو سەوزایی نێو باخچەیەکدا خواردنەکان پێشکەشی ئێوە دەکەین، دەزانین ژینگە و خواردن زۆر پەیوەندییان بەیەکەوە هەیە کە ئەمانە بێگومان هەموو لەنێو پڕۆگرامەکەدا باس دەکەین. ئەمڕۆ بە خۆشحاڵییەوە شێف پێشڕەو بورهان لەگەڵمانە بێت، کۆمەڵێک خواردنی نوێ باست لە خواردنی کوردەواری کرد، ئێمە ئەمانەوێت ئەو خواردنانە بێت کە تەواو تازەن بۆ کۆمەڵگای ئێمە یان ئێمە زۆر جار مریشکمان هەیە بە چەند شێوازێک ئەزانین لێی نین بە شێوازێک کە نەمانزانیبێ لێی نین ئەمە لە نێو پڕۆگرامی ڕۆژێکی نوێدا ئەڕوا واتە نەک ئەوەی ئەو شێوازە تەقلیدی و کلاسیکیەی کە لە ماڵەکاندا بەرهەم دەهێنرێت مەبەستمانە لە ڕووی تەندروستیەوە پێش هەموو شتێک خواردنەکان پێشکەش بەیەوە بکەین دوو لە ڕێوەی شێوە و ڕواڵەتی خواردنەوە کە زۆر زۆر گرینگە دڵنیام شێف دواتر ئەمانە هەمووی باس دەکا چاو چەندە مرۆڤ تێرەکات بۆی کە نەبێتە هۆکاری زۆر خواردن لەگەڵ ئەوەشدا هەوڵمان داوە ئەو خواردنانە بێت واتە پێشتر قسەمان کردووە بەرنامە ڕێژیمان بۆ کردووە ئەو خواردنانە بن کە تەواو نوێن تەواو هەندێک بابەتن کە ڕەنگە ئێمە بیانبینین بە جۆرێکی تر سەیریان کەین، بە جۆرێکی تر تەماشایان کەین، بەڵام تام و چێژی خواردن ئەگەڕێنینەوە بۆ سەر خوان و سفرەکانتان. هەنگاو بە هەنگاو خانمانی بەڕێز دەتوانن سوود لەم دەرفەتە وەربگرن بۆی بتوانن ئەم خواردنانە لە ماڵەکانی خۆتان دووبارە بکەنەوە. قۆناغکانی دروستکردنی ئەمڕۆ پێم وابێت جۆرێک لە پیتزامان بۆ خاتە ڕوو پێم خۆشە دواتر شێف باسی کا با هەر لە سەرەتاوە قسەیەکی لەگەڵا کەم شێف پێشڕەو زۆر زۆر بەخێر بێی سپاس سپاس کام کەم دەرفەتە لەگەڵمانیت شانازیە هەست بۆ بە من چی ئەکەیت ئەمڕۆ؟ لە ڕاستیا بۆ من یانی جێی شانازیە و فەخرە کە بتوانم لێرەوە بە شێوەیەک لە شێوەکان سوودێکی بچکۆلە بگەیەنم بە بینەر ئەگەر کەمیش بێت ڕۆژانە لەگەڵیانین هیوادارم ئەمڕۆ شتەکەی ئەمڕۆشمان جیاوازتر کەشەکەو بێ. پێ چۆنە؟ زۆر ڕاقیە بە دڵی منە. بە دڵی تۆیە. زۆر ڕاقیە. واتا لەم کەشەیا توانیشی جوانتریش دروست بکەی. خۆی یەکێکە لەو شتانەی کە ئیشتیا ئەکاتەوە. باشە. یانی موشاهیە ئێرە یانی ئیشتیاهێنەرە. باشە دوای ئەوە باسی ئەکەین قسەمان زۆرە بێ من و تۆ. پێم بڵێ هەویرەکەو چەنێکی پێچێ بۆ شێلانی ئەمڕۆ چیش ئەکەی؟ چونکە ئارد ئەبینم پێم وابێ داوای ئاوو کرد و شێلانت ئەبێ. چیە؟ ئەمڕۆ پیتزامان هەیە بەس پیتزا بەو شێوە تەقلیدیە نا کە پێشتر بینیومانە و بیستوومانە پیتزامان هەیە بە شێوازی ستاندار بە شێوازی ئیتاڵی ئەڵبەتە بە خەڵوزی برژێنین پیتزاکەمان بە تێکڕا واتە ئۆرگانیکە پیتزایەکی ئەوەیە باشە و سۆسەکانمان هەمووی fresh ە ئەڵبەتە من حەزم کرد لە سەرەتاشەوە هەم پەنیرەکە خۆم دروستی بکەم هەم سۆسەکان بە تێکڕا خۆم دروستی کەم بەس لەبەر کەمی کات واتە ئەوەی ئەمڕۆ کە ئەمانبینێ لە ماڵەوە هەموو کەلوپەلەکان ئەتوانێت خۆی بە دروستی بکات. تێکڕا ئەتوانێت خۆی دروستی بکا ئەگەر بینەرانیش هاوکارمان بن و بەردەوام بینەرمان بن لە بەرنامەیەکی ترا هەوڵێم خۆم ڕاستەوخۆ پەنیری پیتزا دروست بکەم باش. یانی کە ئەمە شتێکی تازەیە زۆربەمان هەوڵمان ناوە لە ماڵەوە پیتزا دروست کەین بەس هەوڵی ئەوەمان نەیاوە پەنیری پیتزا خۆمان دروستی بکەین یانی شتێکی کەم و دەگمەنە. بێگومان زۆر باشە. ئەوەش هێینە ستۆدیۆ. شێلانەکە وتمان چەنی پێچ هەویرەکەی؟ تەقریبەن دە دەقە دوانزە دەقە کاتی ئەوێت شێلانی هەویر باشە کەواتە بە بۆی تێکڕا. دوایی بینەرانمان هەنگاوەکان ببینن من دوایی ئەمە لای تۆ بەس پرسیارێکیش ئەکەم بۆی بچمە لای میوانەکەشم ئەمڕۆ میوانێکی ترم هەیە بە خۆشحاڵیەوە کاک عەبدوڵا ئەحمەد بەڕێوبەری بەڕێوبەرایەتی دارستان و پاوانی سلێمانی کاک عەبدوڵا تۆش زۆر زۆر بەخێر بێی ڕۆژێکی نوێت باش کەشەکەو پێ چۆنە؟ دەستتان خۆش بێ کەشەکەی باش خانم واچێ هەتاوەکەتان جاران کاریگەری نەکردبوو. لەسەر تۆ کردووە ڕێک لەسەر دەمچاوی تۆیە باشە پێم وابێت کورەیەک شت هێناوە لەگەڵ خۆتاوە چێ باسی چی بکەی؟ ڕاستەکەی بە تێکڕا کاری دەستە واتە شتێکی جوان و ئەوەیە خۆی پێشتر سە ساڵ لەمەو پێش کە ئێمە پیتزا هەبووە لە ساڵی 1986 سەرەتا بە خەڵوز بووە واتە لە oven ا بووە لە کوریا بووە بە خەڵوز دروست کراوە و ئێمە هەوڵمان ناوە بزات ئەو ستاندارەی کە سە ساڵ لەمەو پێش چۆن دروست کراوە چۆنیشی لەسەر کراوە بیزات ئەوە بێنینەوە لە 100% وەک واتە ئەوەی مەرج نیە لە فڕنی کارەبایی و ئەوانەیا فڕنی بەرەم بێ فڕنی کارەبایی تایبەتی پیتزا. یەکێکە لەو تایبەتمەندیانەی پیتزای ئەمریکی واتە ئەگەر پیتزاکەت ئەمریکی بێت یەکێک لەو تایبەتمەندیانەی کە ئەبێ لە فڕنی کارەباییا بێ و پێچەوانەکەشی ئەگەر فڕنەکە خەڵوز بێت ئەمە تایبەتمەندیەکی تایبەتی شاری ناپولیە. دەستت خۆش بێت دوایی مۆراد بۆ بڕگەکان یەکە بە یەکە تۆ وردە وردەی تر سەرقاڵی خۆت و ئامادەکاریەکان من بکە تا دەستەکەم ئێمە بە لات بۆ هەویرەکە. هەویرەکە بەس پەلە مەکە جارە با لەگەڵ میوانەکەمان باش قسە بکەین بۆی باش. دواتر بینەرانمان هەنگاوەکانی باش. دروستکردن و شێلانی هەویرەکەش بزانن. دووبارە سڵاو. حورمەتان هەیە باشن سپاس. بەچی دەست پێکەین؟ چی و چیمان بۆ پێویستە پێکهاتەکان؟ شێلانی هەویرێکی ستاندار پێویستمان بە ئاردە ئارد لە جۆری double سفر ئارد لە جۆری double سفر double سفر کە دەر گەورەی تا double باو zero جۆرە ئاردە بێ ئێ. پێویستمان بە لە سا سێی خوێکە ئەی لە سا سێی ئاردەکە خوێیە. لە سا سێی ئاردەکە خوێ. خوێ. لە سا سێی ئاردەکە شەکر لە سا سفر point دوو خومرە. بە زمانێکی تر. بە زمانێکی تر. ئەگەر ئاردەکە و. ئەگەر کیلۆیەک ئاردت هەبێ کەوچکێک خوێ کەوچکێک شەکر کەوچکێکی چا خومرە. خومرە. بە زمانەکەی باش خۆمان. بە زمانەکەی خۆمان. ئێ. من خومرەی fresh م هەیە ئەمڕۆ ئەڵبەتە لێرە تۆزێک لە کەمە شێوەی دەستکەوتنی. بەڵێ لە وەکو شێوەی چۆن وایە؟ وەکو هەویرە. هەویر وایە. بەڵێ ئێ. لە شێوەی هەویرایە. ئەمە ئەگەر خومرە fresh ەکە بەردەست بوو ئەتوانن وردی بکەن بۆی تەواو تەواو تێکەڵاو بێت دەنکۆڵەکانی لەگەڵ ئاردەکەیا. باشە. ئەتوانی سەرەتا لەگەڵ ئاوەکەیا بیتوێنیتەوە. ئەها. واتە ئەشتوانی بە لەگەڵا ئاوەکەش تێکەڵاوی بکەی. ئەتوێتەوە. ئەشتوانی لەگەڵا تێکەڵاو بکەی. باشە ئینجا پێش ئەوەی قسە بکەین. بەڵێ. بۆی لێمان نەبێ بە ڕەخنە شێف پێشڕەو بۆ خۆی خاوەنی پێم وابێ یەکێکە لە dictionary ەکانی بواری خواردن کە لە. نزیکەی دە مل نزیکەی یەک ملیۆن سەرچاوەی عیلمی و ئەکادیمی خواردنم هەیە و پێم وابێ گەورەترین کتێبخانەی خواردن دروستکردنیشم هەیە لە کوردستان. خۆشبەختانە. بەڵێ. ئینجا پێم وابێ هەر پێم خۆشە باسێکی ئەوە بکەین بۆی کەس گلەییمان لێ نەکا بڵێ شێف بۆ دەستکێشی لە دەستا نییە. خۆی شێف. بە تێکڕا ئەونەی کە من بیزانم بۆ سەر تەلەفیزۆن لە ڕێستۆرانت واجبە کە ئەبێ دەستکێش کڵاو لە و دەستا. دەستکێش و دەمامک ئەوە واجبە بەس بە حوکمی ئەوەی کە ئێمە لە show ەکەین یانی ئێمە ئێمە نمایشێک بکەین بە ئەمانەوەی بە شێوەیەکی جوان بگاتە بەڕێزت و دەستکێش و هەویر شێلان شتێکی زۆر زۆر نەگونجاوە یانی لە هەموو عالەما ئەبێ لەمست هەبێ لەگەڵ ئەبێ touch ت خواردن هەبێ touch ت بەڵێ هەبێ لەگەڵ بەڵێ خواردنەکە بەڵێ واتە بەرکەوێ بۆ بەرکەوتن نا هەبێ ئەگەر گۆشتیش بێ بێ دەبزانی ئەبێ چۆنە بەرکەوتنت هەبێ بەڵێ بەڵێ فەرموو ئەمان توانی خومرەکەمان تێکرد خوێکە و شەکرەکە و شەکرەکەمان تێکرد خوێکەشمان تێکرد ئەمان لەگەڵ توانی ئاردی سەرەتا سفری double double zero double zero double سفر double سفرە double سفر تەواو بەڵێ ئەتوانیت ئەمانە هەمویان تێکەڵاو بکەیت چۆنڵیت بە سەرەتا لەگەڵ ئاوەکەیا تێکەڵاوی کەی ئەتوانی و ئەشتوانی ئاوێکی کەم نیو پێما بە زۆر کەم 500 لیتری ئەوێ 500 میلی ئەوێ عەفوو ببورن 500 میلی لیتر 500 میلی لیتر بۆ کیلۆیەک ئارد بە تەقریبی بە نزیکەی ئەڵبەتە من پێم خۆش بوو پێم باش بوو کە بە تێکڕا تەواوی ئەو پێداویستیانەی کە لە پرۆگرامی بەیانی باش من وەکو چێشتلێنەرێک پێشکەشی ئەکەم ڕۆژێکی نوێ ڕۆژێکی نوێ بەڵێ. پێم باش بوو کە خۆم هەمووی دروست کەم واتە لێرە لە بەرچاوی بینەران بینەران بتوانن یعنی لی تێ لە بگەن ماڵەوە دروستی کەن لە ماڵە دروستی کەنەوە مەبەستەکەمان ئەوەیە بەس لەبەر ئێمەش. کەمی کاتەکە من ڕاستەکەی ئەمڕۆ پرۆگرامەکە وابوو یعنی بەرنامەکەم وا دانابوو کە پەنیر دروست کەم کە سۆس دروست کەم چەند سۆسێکمان هەیە ئێمە ئەمڕۆ سۆسی ڕێحانەمان هەیە سۆسی کاریمان هەیە سۆسی تەماتەمان هەیە سۆسی تەماتەکە ئێستا دروستی ئەکەین دوای شێلانی هەویرەکە باشە واتە بە تێکڕا بەو شێوەیە نەڕۆی باش کە خۆمان ئەمانە. هیچ کاتێک لەم چێشتخانەکانیشا تۆ جار وایە شتێکە هەر بیرەچێ بەڵێ وایە بەدڵنیایی جار وایە خورما ڕۆنەکەین خوێی تێکەین وانیە شێف سەرم هاتووە ها ماشاڵا مێشەنگیش شیرینین. لە دەورمانا شیرینین شیرینین بێگومان شەکری شیرینین تێکرد شیرینین شەکرم تێکرد هەویرەکە هەر ئاوا بە کەوچک ئەشێلی یانی تەواو. تر وردە وردە دەست چوینە هەنگاوی دەست دەست بەکارێنی چوینە باش هەنگاوی ئێ. دەست کەواتە خۆشەویستان پیتزای ناپۆلی ناپۆلی بە بەڵێ. سێ سۆسی جیاواز. بە سێ سۆسی جیاواز. سۆسی. ڕێحانە. ڕێحانە. چەوەنەر. چەوەنەر. تەماتە. تەماتە. تەماتەکەمان عەفو هێناوە. ببورە چەوەنەر نا ئەی. داوای لێبوردن دەکەم چەوەنەرەکەم ئەمڕۆ نەهێناوە. ئێ. کاری. سۆسی کارییە. بەڵێ. من ئەمە سۆسی کارێکەیە. بەڵێ. نازانم لە کا بۆ کام کامێرەیە وەری ئەمە سۆسی کارێکە کە بەکاریەت بەڵێ. دواتر لەسەر پیتزاکە بەکاری هێنینەوە. بەڵێ. ئەو سۆسە سەوزەکە چی بوو؟ ڕێحانە. سۆسی ڕێحانە. ڕێحانەیە با لەم دیتەوە بن. ئەمە سۆسی ڕێحانەکەیە. ئەمە سۆسی ڕێحانەکە شێوازی بوو. دروستکردنی سۆسەکانیش بە تێکڕا ڕێحانەکە ینی کاتی ناوێت هەمان ڕێحانەی سروشتی خۆمانە کە ڕێحانە یەکێکە لەو سەرچاوە پڕ بەهایە زۆر زۆر گرنگانەی کە بە بڕای من پێویستە لە هەموو ماڵێکا هەبێت ئیتر بە سۆسە بە گەڵایە بە لیفە تێکەڵاوکردنێکی لەگەڵ خواردنا بە وشککراوەیە بە هەر شێوەیەک بێ لە شێوەکان یەکێکە لە گرنگترین سەوزەکان حتا ناپلۆن پۆناپارت بە پاشای سەوزەکان ناوی هێناوە زۆر زۆریشی بەلاوە جا باسی مێژووی پیتزاش ئەکرێ یانی پیتزا لە کەیەوە یانی پیتزا چییە؟ پیتزا شتێکی تازەیە ئەڵبەتە. 2000 ساڵ پێش ئێستا ڕۆمانیەکان و یۆنانەکان پیتزایان هەبووە. باشە. بەس ناوی پیتزا نەبووە، ناوی flat bread بووە، نانێکی تەخت و چەند topping ێک خراوەتە سەری و بە هەمان شێوە لە فڕنا برژێنراوە. واتە سەرەتا ئاوا بووە بەڵێ، بەڵێ، پیتزا؟ بەڵێ سەرەتا ئێستا ئاوا بووە. گەڕێینەوە بۆ ئەمە. لە ساڵی 1886 یەکێک لە شێفەکانی شاری ناپولی بە ناوی ڕافایلا ئێسپاسیتۆ باشە. خواردنێکی تازەی بۆ شاژنە مارگریتا دروست کردووە. باشە. لە ساڵی 1886 پێم وابێ گەر هەڵە نەبم. بڕیاری داوە کە ئەم خواردنە دروستی ئەکات بە تێکڕا ئەو ڕەنگانە بێت کە لە ڕەنگی عەلەمی ئیتاڵیا هەیە. شاژن داوای کردووە دیدی خواردنێک مەوێ شاژن داوای کردووە یان؟ شاژن داوای خواردنێکی تازەی کردووە. وتیەتی خواردنێکی تازە ئەمەوێ بەڵێ بخۆم. باشە بەڵێ ئیتر شێفەکانیش کەوتوونەتە خۆیان. کەوتوونەتە خۆیان. یەکێکیان. یەکیان بڕیاری ئەوەی یاوە شتێکی باشە. بۆ دروست بکات کە بە تێکڕا سەرچاوەکەی لە عەلەمی ئیتاڵیاوە هاتبێت. ئەها. و سوور. وایەڵێن ئیتاڵیا بەڵێ. باوکی پیتزایە. بەڵێ بەڵێ. ئێ. سوور وەک تەماتە، سەوز ڕێحانە، سپی پەنیر. واتە ئەمە ستانداری ئەمە پیتزایە لە عالەم. ستانداری پیتزایە. ڕێحانە و تەماتە و بەڵێ. پەنیرە ئەڵبەتە ئیتاڵی. هەویرەکە. بەڵێ ئیتاڵی. ئا بەڵێ بەڵێ ئیتاڵی. باشە پەنیری پەرمەژان هەر لەگەڵ قسەکانتا باسێکی ئێمەش بکەین ئەم پەنیرەش یانی ئەیبینم هەندێک جار ڤیستیڤاڵ ئەبینم ئەم پەنیرانە لە نێو چی پێڵەن سەتڵی زۆر گەورەیە سەتڵی پێڵەن ئەو پێم وابێت نازانم ئەو شتە گەورانەی ویلێکی دار ویلە ئا بێگومان ویلی ویلی گەورە دار ویلیکی دارە ئەم پەنیرانە لەوێ هەر لە پێمە بە ئیتاڵیا هەر زۆر زۆر بەناوبانگن لە بەرهەمهێنانی شێف ئەگەر زانیارەکانم هەڵە بوو تکایە ڕاستم کەرەوە باشە من خۆمان لەنێو پرۆگرامە ئەوەمان کردووە لەنێو ویلی زۆر گەورەیە گلۆریان کردوتەوە فیستیڤاڵە. کامیان درەنگتر پشکێ ئەویان بەتەمەنترینە و چڕترینە. چڕترینە و خەڵاتیش وەرەگرێ. واتە ئەوەنە پەنیرێکی ئەسڵ و تامی خۆش و من لێرەوە پارمەژان بەڵێ پەنیری پارمەژان یەکێکە لە پەنیرە دە پەنیرە گرانەکە. دە پەنیرە گرانەکانی جیهان. کە پاوەنێکی بە تەقریبی ئەگەر پەرمیجان و ڕیجانۆ بێت کە یەکەم کارگەیە بۆ دروستکردنی پەنیر نزیکی 100 کارگەی هەیە بۆ هەر کارگەیەکی 4000 بۆ 5000 ئاژەڵی گەورە بەخێوەکە و ڕۆژانە پێویستی بە نزیکی چەند ملیۆن تەن لیتر شیر هەیە. شتێکی شتێکم 20 هەر پێم وابێت لە ئەوی خۆشتەوە جەنابت وابوو. باست کرد وتت بۆ یەک ویلی ئەو پەرمەژانە. پێویستیان بە 550 لیتر شیری fresh هەیە. ئینجا ئینجا بینەران بەس بیر لەوە بکەنەوە یەک ویل پەنیر پی کە پێم وابێ هەر لەوە ئەچێ دە کیلۆیەک بێ. 40 کیلۆ بێ پێم 40 وابێ. کیلۆ بەڵێ ئێ. 40 بۆ بۆ 46 40 کیلۆیە. کیلۆ بەڵێ. شە چەند شە. 40 بۆ 46 کیلۆ. 40 بۆ 46 کیلۆ شیران پێویستە. نا عەفو ئەی. 40 بۆ 46 کیلۆ پەنیر پێویستی بە 560 لیتر شیری fresh 560 هەیە. لیتری شیری fresh ئینجا بەڵێ. بزانە بێ و پەنیرە بەڕاستی گران بێ. ئەم پەنیرە یەکێکە لە مەوادە بەقیمەتەکان و لە چەند شارێکی زۆر کەمی ئیتاڵیاش دروست ئەکرێت لەبەرئەوەی جۆرە گیایەکی هەیە ئەو وڵاتە باشە. بە تێکڕا ئەو گیایە جۆرە بەکتریایەکی تیایە تەنها ئەو جۆرە بەکتریایە یارمەتیدەرە بۆ پێگەیاندنی ئەم پەنیرە واتە لە شوێنێکی کەی جیهانە ئەگەر تۆ بتەوێت ئەم پەنیرە دروست کەیتەوە ناتوانیت بەم quality ە ناتوانیت. بێگومان ئەمە بەس لەسەر پەنیر ئینجا با شتێکی کەش بڵێم شێف پێشڕەو یەکێک لە تایبەتمەندیەکانی ئەوەیە کە توێژینەوەش ئەکا لەو بوارەی کە ئەیکا کە ئەمە بەڕاستی جێگەی خۆشحاڵیە لە ڕووی ئەکادیمیەوە چونکە شێف خواردن زانستە وایە؟ هونەرە؟ سەرەتا سەرەتا یانی زانست نەبووە بۆ تام بووە. بە بڕوای من ئەگرێت یانی ئەکرێت وەکو تۆپ سەیری بکرێت چونکە یانی تەواوی ئەو خواردنانەی کە خۆین هەم سوود ڕۆژانە سوودێکی لێ وەرەگرین وزەیەکی لێ وەرەگرین باشە و هەم سوودە تەندروستیەکەی ئەتوانی بە خواردن چارەسەری تەواوی نەخۆشیەکانە بکەی باشە بە تێکڕا بۆ نمونە ڕێحانە یانی تاکە پێکهاتەیەکە وەک سەوزە وەک مەواد beta carotene ی تایە کە ئەمە یەکێکە لەو شتانەی کە زۆر زۆر باشە بۆ چاو ئاستی بینین لە شەودا مەودای بینین ئەمە ڕێحانە باسی ڕێحانە بەڵێ یا ئەو پێکهاتە خواردنێک کە دەستی تێ بەدواداچوونی بۆ کەیت و بەدڵنیایەوە بەس لە ڕووی زانستی و تەندروستیەوە هەمووی بۆ نمونە کاری تەنێڵە هەڵێوەشێن بەڵێ بەڵێ کاری ئێمە سۆسمان پێ دروست کردووە واتە بەشێکی زۆر باشی خواردنە یعنی بەهارات ناتوانین ئێمە ڕۆژانە خۆمان لە بارات بە دوور بگرین من بە بڕای من زۆرم حەز لێیتر نازانم هیوادارم بینەرانی جوابن دڵنیام کاری کۆتایی بڕیارەیە کۆتایی finally finally شێوەی پیتزاکە. تۆ خۆت بینیوتە؟ من خۆم بینیومە بۆیە ئەزانم بۆیە ئەڵێم کۆتایی بڕیارەیە دڵنیام سەرنجی ئێوەش ڕاکێشێت چونکە تۆ پیتزا بە جۆرێکی تر ئەبینی ئەمڕۆ بالفعل ئەوەی ئەمڕۆ ئەوەی کە بینیوتە نایبینیتەوە نایبینیتەوە بێگومان. بەردەوامیش ڕۆژانە شتی هەوڵدەدەین تازە. لەگەڵ شێفەکانمان، ئەمەش وەکو surprise ێک بە بۆ جوانە، بینەرە جوان. بەڕێزەکانمان، واتە ئێمە چەند شێفێکمان دەبێت لەنێو پڕۆگرامەکەدا، هەر یەکەیان خواردنی تایبەتی خۆیان ئەخەنە ڕوو لە پڕۆگرامەکەیا، لە پێناو ئەوەی کە بینەرانمان زۆرترین زانیاری لە لەم جوان. بڕگەیەوە وەربگرن. شێف هەویرەکە شێلانی ئەوێ وایە؟ تەواو. ئیتر ئەوە پێ دانرا حازرە بێت. ئەمە تەواو بوو بە چەندێکی ئەوێ بۆ هەڵهاتن؟ ئەمە بە پێم وابێ هەویری نزیکەی پیتزا بێ هەڵ هەڵبێ. بە نزیکەی پەیوەندی بە ئاوی سارد ئاوی گەرم واتە ئەمە بڕیارەیە کە ئەمە چەنی کات ئەوێت ئەگەر ئاوەکەت سارد بێ پێویستی بە کاتێکە ئەگەر چەند؟ ئاوەکەت گەرم بێ بە تەقریبی ئاوەکە سارد بێ پێویستە زیاتر لە سەعاتێکە بۆ ئەم کەشوهەوا گەرمەی کە ئێستا منی تیام. باشە ئەگەر ئاوەکە گەرم بێ؟ ئەگەر ئاوەکەت گەرم بێ پێویستی بە 20 دەقە 25 دەقە سوتفاکان نیو سەعات بە نزیکەی بە باشە. تەقریبی واتە کاتی زۆر ناوێت و ئەگەر خۆت بتەوێت لە ماڵەوە پیتزا دروست بکەی پیتزایەکی خۆش دروست بکەی ئیتاڵی باشە ئەتوانیت لە ماڵەوە بیکەیت. باشە شتێک هەیە ئەڵێن پیتزا لە هەویرەکە ناڵێین هەڵاتنەکەی هەویرەکەوە ئامادە بێت تا ئەو کاتەی خۆی چەندێکی پێچە؟ پیتزا بۆ نمونە ئەمە هەویرەکەمان شێلە باش سۆس و هەموو شتەکانمان کرد بەسەرا باش تا ئەچێتەوە فڕنەکە و تا یەتە دەرەوە چەندێکی پێچە؟ ئەگەر ئیتاڵی بێ 50 سانیە بۆ دەقەیەک. 50 سانیە بۆ بەڵێ دەقەیەک ئێ. ئەگەر ئەمریکی بێ شەش دەقە بۆ هەشت دەقە بۆ دە دەقە. جیاوازیان چیە ئەمریکی و ئیتاڵی؟ جیاوازیان چیە؟ ئەمریکی بە فڕن ئەکرێت و زۆربەی چۆن ڵێی ئەو پێکهاتانەی کە تیایەتی چڕن پێویستی بە کاتی زیاترە و هەویرەکەی سونکی ئەستوورترە بە تێکڕا دوایی لە final یا لە کۆتاییە پیشانتانین کە بۆچی ئیتاڵی تەنکە و بۆچی ئەمریکی ئەستوورە. باشە ئینجا هەوەرە تۆر بە پیاسەوە با بڕۆین بۆ لای ئا ئەمە من دوو پرسیارم هەبوو لەسەر ئەمە ئەوە چیەکەی؟ ئەمە زەیتەکە یەک تۆ زەیتی زەیتی لێ زەیتون؟ بێ ئەم بەڵێ بەڵێ باشە ئەمە زەیتی زەیتونی فاخرە original ئەڵبەتە باشە لەگەڵ چەند جورعەیەک ڕۆحی ڕێحانەشمان گرتووە بۆی یعنی ئێ هەر ڕۆحی ڕێحانەکەم گرتۆتەوە بۆ زەیتەکە. واتە لەناو ئەمە زەیتی زەیتی زەیتونەکەی زەیتونی original ە بە original ساردی ئەسڵەکەیە وەرگیراوە ئەرج ئەسڵەکەیە ئا لەگەڵ چەند جورعەیەک لەو ڕۆنی ڕێحانەیەشمان ئەوە چۆن وەرگرتووە. وەرەگری ڕۆنی ڕێحانەکە ئەیگریت گەرمەکرێت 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 چەوریەکەی سەرەکەوێت دوای کە سارد بووە چەوریەکەی سەرکە و ئەیگری ئەیگریتەوە و و چەند تێکەڵی مەرحەلەیەکە یعنی ئاسان باش نییە تۆزێک ئێ ئاسان نییە باش ئێستا ئێمە بۆ ئێمە ئەمە ئاسانی کەین بۆ بینەرانمان بۆیە تەمام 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 ئێ ئەمە چەورەکەین باشە. دیوی دەروێ ئەڵبەتە لە کاتی شێلانیشا ئەتوانیت ڕۆنی لێ بەی زەیتی لێ بەی کاتی شێلانەکە کاتی باش. شێلانەکە بەس من بە تێکڕا هەر فێر بووم کە دوایی لێی بەم باش چونکە هەمان ئەکەوێتە ئیشەکاتەوە سەر کەسەکە هەمان خۆی. ئیشەکاتەوە بەڵێ ڕەنگیشی زۆر جوانە زەیتەکەم. بێگومان ڕەنگەکەشی جوانە و بەم جۆرە زەیتی دایانێین تا زەیت هەڵیەت با ئەڵبەتە هەر لێرە بێ ئەگەر بینەران هاوکارانم ئەرک بکێشن پێویستمان بە زەرفێک ئەبێت بۆی باش تەخلیفی ئێستا بکەین. زەرفێک هاوکارانم بتوانن نایلۆنێک زەرفێکمان بۆ بێنن بۆی بتوانین تەخلیفی کەین جارێک تر بیرتان ئەخەینەوە کە ئێمە پیتزای تەڵەن دوو خواردنمان هەیە ها شێف بیرمان نەچێ وایە چەند؟ دوو خواردنمان هەیە جگە لە پیتزاکە شتێکی کەشمان هەیە با جارێ وایان ئەوە نەڵێن ئەوە surprise ە. ئەوەیان surprise ە ئێ پیتزای ناپۆلی بە سێ شێواز ئەخەینە ڕوو پیتزای ناپۆلی بە سۆسی ڕێحانە بە سۆزی کاری ئەوەی تر چی بوو شێف بیرمان چۆ سەوزەکەی ئەملا چی بوو؟ ڕێحانە؟ ئێ کاری کاری تەماتە ئێ بەم جۆرە ئەیخەینە ڕوو بینیمان ئاردمان پێویست بوو ئاردی double سفر double سفر لە بازاڕ هەیە لە هەموو مارکێتێک بپرسە بڵێ ئاردی double سفر مەوێت تۆزێک خومرە ئیتر خومرە بە هاڕایی بێت بەم جۆرە بێت کە شێف خستیە ڕوو. ئەمە fresh ە. fresh ە. تۆزێک ئەگەری هەیە لێرە دەگمەن بێت و بە خومرەی تریش هەبێ. وردەکەش ئاردەکەش ئەوەی کە وەکو پاو وەکو جرەیە و وشکە. وشکە. ئەویش هەمان ئیشی ئەوە کات. تەواو. بەس من چکە لە سەرەتاوە هەر بەوە فێر بووم ڕاستەکەی. شێفیش هەمیشە نهێنی خۆی هەیە و ئەوەش هەیە. پێڵێن نهێنی پیشە وایە؟ ئێ. fresh ەکەی گەر دەستان کەوت fresh fresh ەکە نەبوو وەکو وتی وردە و هاڕاوەکە کە هەیە وشککراوەکە لە بازاڕا هەیە خوێ شەکر لە سەیا سێی ئەو ئاردەی بەکارێنی شەکر شەکر لە سا سێ خوێ واتە ئەگەر جامێک یان کیلۆیەک ئاردت بەکارهێنا لە سەیا سێ بیرکەرەوە چەنەکە لەوە چەر کەوچکێکی بەس چێشتەکە خۆمان ڕوونتر بێ و ئاسانتر بێت کەوچکێکی چێشت خوێ خوێ کەوچکێکی چێشت شەکر کەوچکێکی چا خومرە. شێلای بینیتان ئاوی تێکرد 500 میلیلیتر ئاو بە نزیکەیی بە نزیکەیی ئەڵبەتە هەتا شلتر بێ جوانتر دەرەچێت بێگومان یعنی زیاتریش بێ و 500 میلە جوانتر دەرەچێت بەس من لێرەیە بەو پێی کە تۆزێک جەوەکە کراوە ئەوەیە زوو هەڵیەت گەرمە یعنی من تۆزێک وشکتر بەس زیاتریش بێ کێشەی نییە. بەم جۆرە شێلای وتی ڕۆحی ڕێحانەکە، ڕێحانەکە بێگومان کوڵێنراوە، چەورییەک ئەچێتە سەرەوەی ئاوەکە، گرتوێتیەوە، پڕۆسەیەکی دوور و درێژە. پڕۆسەیەکی دوور و درێژە، لەگەڵ زەیتی زەیتوونی زۆر original. کردی بەسەر ئاردەکەیا و بەم جۆرە ببورن هەویرەکەیا و دایەنین چەندێکی پێچێت کاتژمێرێک بۆ هەڵاتن بەڵام ئێمە هەویرمان هێناوە کە هەڵما پێشتر هەڵهاتووە و هێناومانە لێرە بۆی کە پیزاکەی پێ دروست کەین جا قۆناغی دوای ئەمە چی دەست پێ ئەکا؟ قۆناغی دوای ئەمە ساسەکە. سۆسەکە. سۆسی تەماتە. فەرموو. بۆ سۆسی تەماتە. کێشەی کارەبا و شتت بۆ چارەسەر بوو وانییە؟ پێم وابێت هاوکارانم ئەو ئەرکەیان کێشاوە. باشە. تەماتە ئەڵبەتە من گلەیی بێت داوای تەماتەی بەرسیمم کردبوو کە. تەماتەی بەرسیم چییە؟ یانی هەر بۆی بزانین باشە تەبعەن ئەم تەماتەیە خۆی لە ئەساسا بۆ پیتزا نابێت. باشە. ئەمە زۆرترین ئاوی تیایە. هۆکارەکەی کەم بێ؟ هۆکارەکەی بەڵێ. تەماتەی لەوێ سان مارزوانۆ ناوی سان مارزوانۆ. هاوکارانم پێم ئەڵێن یەک چارەک کاتتان ماوە دەست پێ بکەین بە شێلان بە هەویر بە ئەوە تاوەکو بتوانین خواردنەکان بخەینە ڕوو ئێ من بۆیە زۆر کەمترین پرسیارە لێکەم بۆی تۆ قۆناغەکانە فریاکەی من هەوڵێم کەواتە ئیشەکە تۆزێ سەریع بێ. تەماتەکە ئەوەی هەبوو لە هاوکارانمان کە تەماتی داوای ئەم تەماتەیەم کردبوو بە گەورەیی. بە گەورەیی. ئەم تەماتەیە کەمترین ئاوی تیایە. باش. واتە بۆ سۆس ئەم تەماتەیە باشترین جۆری سۆسی لێ دەرەچێت. واتە تەماتە کەمترین ئاوی تیایە بۆ سۆس باشە؟ ئێمە پێچەوانە تێگەیشتین ئەڵێن زۆرترین ئاوی هەیە. بەڵێ بەڵێ. باشە ئێ بەڵام بەمەش هەر حەلە بێ. بەڵێ بەڵێ بەڵێ. باش ئێ. تەشی ڕەس. تەواو ئەوەیان نایڵێن تۆ. داوای لە ئوردنەکەم. بێگومان. بەم جۆرە تەماتەکە بە بەڵێ ئەم چواردانەیەمان بەسە. ئەمە وا باشترە بەس توێکڵەکەی ببڕیت واتە نەچتە سەر گۆشتەکەی بۆی تڕایەکەی خۆی نەیەتە دەرەوە. دەست و برد کەم با بە تەواوەتی بەڵێ خێرا. ئەیکەینە ناو ئاوی گەرمەوە. باشە. زەرفەکەی هێناوە بە من زەرفەکە وەرگرم بۆ سەر شتێکی باشە بێت. من ئەمە بکەم ئەمە من بەسەریە. سوپاسی تۆ ئەکەم. یا ئەیخەیتە ناوی ئاها. ئەمە ئەیخەمە ناوی. باشە. وا باشترە هەوا لێی نەیات. با هەر لەسەرەوە بێ. وتم. باشە قەینا ئەوە ئەوە لامان بە داینین بۆ کاتژمێرێک هەڵبێت. هەتا هەڵبێت. ئەگەر هاوکارانم ئەرک بکێشنەوە هەویرەمان بۆ بێنن. هەویرەکانمان بۆ بێنن زۆر زۆر سوپاس. بەڵێ. هەموو خواردنەکانی تریش با بێنێت تازە یەکجار. با بێنێت. بیخەینە سەر. با بێنێت. سۆسەکە لە میکسەرێین وانیە؟ بەڵێ سۆسەکە وازی لێنین هەتا توێکڵەکەی تۆزێک شکڵی لالەنگی وەرەگرێت بە دەست خۆش و ئاسان لێ ئەبێتەوە کە کار گەشتە ئەوە توێکڵەکەی لێ ئەکەینەوە چەند دەنکێک سیری کەم یەک دەنک ئەگەری هەیە زۆریش بێت. کەواتە با سیرەکە پاکەین حازری با سیرەکە پاکی کەین. ئەوەیش پێویستمان بە کاتە بۆی ئێمە پێویستمان زۆرترین بە یەک سیر ئەبێت یەک دەنک سیر. یەک دەنک سیر بۆ سۆسەکە بۆ سۆسەکە بەکارەهێنین سۆسی تەماتەکە سۆسی تەماتە ناخێتە سۆسی کاری و نا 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 ئەوە تامەکانیان ئەگۆڕێت. چەقۆش گرتنی شێوازی گرتنی خۆی هەیە ئەوە من پێم باش بوو ئەڵبەتە یەکێک لە پرۆگرامەکان تایبەت کەین بە چەقۆ چونکە چەقۆ جیهانێکی زۆر تایبەت و جیاوازە واتە ئێمە زۆربەمان لە ماڵەوە زیاتر لە چەند هەزار دۆلارێک ئەیین بە مەتبەخەکەمان بەس دوو چەقۆمان نییە کە هی ئەوە بێ کە بە حەقەت بەکار بێنرێت. قسەیەکی زۆر جوانە شێف من دووبارەی کەمەوە ئەڵێ ئێمە لە کوردەواری خۆمانە نزیکەی 4000 دۆلارێک ئەیین بە کەوانتەرەکەمان بەڵام ڕەنگە دوو چەقۆمان چەقۆکانمان چەقۆیەکی ئەوتۆ نەبێت کە لە چێشتخانەکانمان ئەمە چەقۆی تایبەتە بە ساشیمی. باشە چینیشە؟ چینیە بەڵێ. شتی باشە. یەکێکە لە چەقۆ hand made ەکان کە نرخەکەی بەقەر مەتبەخێکی وشەی ئینگلیزیش زۆر بەکارێنی وشەی کوردی کێشەیەم هەیە ئەو کێشەیەم هەیە ئەو کێشە ئاخر ناوەکەی خۆی ئەوەیە باشە کوردی ئێستا ئەبێ چاوەڕێکین تا هەویرەکانمان بۆیە ناتوانین سۆسی تەماتەکە دروست کەین یان ئەبێ سۆسی تەماتەکە چاوەڕێکین تۆزێک توێکڵەکەی ئەوە بێت ئەها پێم وابێت پێم وابێت لە تەواو لە تەواو نزیک بۆتەوە بەڵێ باش ئەمە ئەشتوانین پیتزاکانی تر دروست بکەین خەڵوزەکە و ئامادەیە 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 هیچ گرفتێکت نییە حەزەکەی بە هەر بۆ بینەران دووچڵداری تری تێ بکەین بە تامی دووکەڵ بۆ تامی دووکەڵ بەڵێ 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 بۆ دووکەڵەکەی ئەمڕاوەتان پیزایە بە تامی دووکەڵیش بەڵێ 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 هاتە چوار زۆرمان هەیە سیرەکە وەک وتمان بۆ وردەکەی تەماتەکە بەڵێ هەویرەکەمان نەگەیشت هەویرەکە. تۆزە کێشەمان نییە. ڕێگەکەمان تۆزە کێشە دوورە دوورە تا ئەو ئەو بەڕادوشتانەی بێگومان ئێمە ساردکەرەوەمان هەیە هەموو ئەم کەلوپەلانەی کە لێرە بەکارێنین لە واتە ڕووی نابێت لە تەندروستیەوە گەشێکی گەرما بێت بێگومان لە کەشێکی چونکە گەرما ئەو نییە. خومرەی کە تێی کراوە ئەگەر لە کەشێکی گەرما بێت ئەیترشێنێت ڕاستە. واتە ئەبێت لە بەفر گرا بێت. تۆ پێم بڵێ پەنیرەکەش هەروا دوایی ورد دەکەی بەسەریا یان؟ ئەو پەنیرە دوایی بە fresh ی ئەڵبەتە دەرەجەی گەرمای ئەم پەنیرە نابێت بچێتە دەرەجەی گەرمای سووتان ئاها. چونکە بەها خۆراکیەکەی لە دەست ئەیات وا باش. باشترە بە fresh ی بکرێ بەسەریا. من هەویرەکانە بۆ ئێنم تۆ بەردەوام بە لە. شتێکی باش ئەبێت. بێگومان بینەرانی خۆشەویست هەویرەکان شێف پێشڕەو هێناوێتی پێشتر بەم جۆرە واتە ئەو هەویرەی کە شێلای دوای کاتژمێرێک بەم جۆرە هەڵیەت بە تەواوەتی هەڵیەت و ئامادەیە بۆ ئەوەی کە شێف بە قاڵبەکەی خۆی هاوشێوەی کولێرە پان بکرێتەوە و شتومەکەکانی کە پێویستیەتی لەو سێ سۆسەی جیاوازە بخرێتە سەری. لە هەمووی گرینگتر ئەوەی کە بەلای منەوە زۆر سەرنجڕاکێشە گۆشت نابینی. پیتزای ئیتاڵییە. وانیە؟ پیتزای ئیتاڵی. پیتزای ئیتاڵی گۆشتی نییە وایە؟ ئەڵبەتە ئەتوانیت یانی ئەتوانی داینی. ئەتوانیت وەک finally. شێف ئەوە بۆ تۆ. سپاس. خواردنەکانی تر بێنین یا بیکەین بە surprise؟ با ئەویش بێنین. با بێنین. با بێنین. ئەمە چیە شێف ئەم پەنیرە ئەمە چیە؟ تەبعەن من لە سەرەتاشەوە ئاماژەیەکی کورتم پێیە من پێم خۆش بوو خۆم لە بەرنامەکەیا ڕاستەوخۆ پەنیر دروست بکەم کە پێم وابێت پێم وابێت پێش من دروست نەکراوە پەنیری مۆزارەلای fresh پێکهاتەکانی هەیە لێرە خەڵک بتوانێت خۆی دروستی بکات؟ شیرە و شیری بە فلتەرا نەڕۆشت و شیرێک چەوریەکەی لێ وەرنەگیرابێت. هەیە هەمووی؟ بەڵێ هەمووی هەیە. ئەوە بەرنامەیەکی تر دروست ئەوە بەرنامەیەکی تر. خواردنێکی ترمان هەیە خۆت ناوەکانی ئەوەتا هاوڕێیان بینەران ئەمە ئاری وتی من بەبێ گۆشت پیتزا ناخۆم. نەک ئەوە بەبێ گۆشت نایخۆم یانی پێم سەیر بوو پیتزا گۆشتی لەگەڵا نییە. وا بڕیارمان نا خواردنێکی زۆر زۆر چۆن ئەڵێی شتێکی تایبەتتری بۆ بکەین لە گۆشتەکە. باشە. خواردنی ئاسیایی بە تێکڕا بەحری کە ئەمە قاچی قرژاڵە شتێکی زۆر خۆشە هیوادارم قاچی قرژاڵ؟ قاچی قرژاڵ زۆر قرژاڵی گەورە زۆر گەورە بێ ئەمە پاشاکان ئەمە پارچەیەک لە قاچی قرژاڵ بێ بەڵێ زۆر گەورە زۆر گەورە و ئەمەش گەمبەریە لە ئەتلانتا هەیە گەمبەری ڕۆبیان لە ڕۆبیان بچووکترە ئەمە بە fresh ی ئەخورێت بەڵێ بەڵێ بە fresh ی ئەخورێت بە ساردی ئەخورێت لەگەڵ زەڵاتەیا ئەخورێت و finally لەسەر پیتزا شتێکی زۆر خۆشە. بینیمان ئەمە وانیە هاوکارانم ئەمە ئەم. ئەتوانیت ئەم پێکهاتانە هەر شتێکی تر بێ. لە ڕۆبیانە چێ بەڵام گۆمبی گەمبەریە. گەمبەری. ئەمەش قاچی قرژاڵە. قوڕ بەسەر ئەو قرژاڵەی کە ئا ئەمە گازی لێ ئەگرێ. دەسەکەین ئەمن بە. بەشێکی بێ لە قاچەکەی ئەبێ خۆی چەنە گەورە بێ ها شێف. دەسەکەین بە پانکردنەوەی هەویرەکە باش. بە دڵنیاییەوە وایە. ئەم هەویرە ئەبێ بە شێوەیەک بێت بە هیچ شێوەیەک دەستمان بەر ئەم لێوارەی نەکەوێت بۆ لەبەر ئەوەی وا بێت شکڵی قاپێک ببینێ ئاردەکەمان هەویرەکەمان. هاوکارانم نازانم هیچ شتێک بەردەمی ئەوەی گرتووە لای بەین okay ئەڵێن ئه زۆر باش ئاواش هەڵناوێ شێف. بۆ نا؟ ئەیە. بەم شێوەیە ئەڵبەتە پانکردنەوەی پیتزا هەویرەکە پێم وابێ 20 سانیەکی کاتەوێت زۆری ناوێت. بەس پرسیارێک یانی بۆ پیتزاکانی تۆ قەراغەکەی جوانە ئەمە هی من نییە هی ئیتاڵیایە. ئیتاڵیا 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 بەو پێی کە پیتزایەکی تەڕە شلە پیتزایەکی fresh ە واتە ئەم تەماتەکەی تەڕە fresh ە ئەمریکی کەچەپە ئەمریکی وشکە ساسەکەی ئەمە ساسێکی fresh و تەڕە. باشە ئێستا پیتزای یەکەممان ناپۆلی بە ڕێحانەیە. بەڵێ بەڵێ. ئەو بۆ ناکەی؟ بێگومان مناڵەمە لێرەوە هەموو بۆنەکەیە پەنیر تێکەڵ بووە ڕێحانە تێکەڵ بووە کاریەکە. هەستی پێکەی؟ ئەی تەبعەن. سۆسی ڕێحانەکە ڕێحانەکە چی لێکەی ئەکوڵێنی؟ هەر وردیەکەم ئاسایی بەڵێ بەڵێ اعتیادی وردیەکەم کە وردم کرد لەگەڵ زەیتا تێکەڵاوەکەم پەنیری پارمەژانی تایە خوێی تایە فاسۆلیای سپی تایە. فاسۆلای سپی ڕێحانە تۆزە گوردەکە بەڵێ زەیتی زەیتونی ڕێحانەکە تۆزێ نییە زۆرە زۆرترین بڕێتی بە بەراورد ئەوانی تر بزانین کە چییە و سۆسەکە بینەرانمان نەڵێ نەمانزانێ سۆسەکەتان چی بوو. ئەمەش فۆردیلاتێکەیە. فۆردیلاتێ چییە؟ جۆرێک لە پەنیرە؟ ببورە مۆزارێلای fresh. مۆزارێلاکەی fresh ە. fresh ە ئەوەیە کە خۆمان دروستمان کردووە. باشە ئەوەی کە خۆمان دروستمان کردووە. بە نهێنیش هەڵە ئەوەی خۆمان دروستمان کردووە. لە بازاڕیش هەیە. نییە. بێت نییە نییە. هاوتا هاوشێوەکەشی نییە؟ هاوشێوەکەشی ئەتوانم بڵێم نییە. ئەتوانم بڵێم. ئێستا بۆ نموونە بینەرانمان بڵێ باشە ئەو پیتزای دروست کرد من ئەو پەنیرە نەبێت چی بکەم؟ بە پەنیرێکی تریش ئاسایی ئەتوانی بیکەی. ئەگەر بینەر بیت ئەمە هەوڵێین لەناو بەرنامەکەیا ڕاستەوخۆ ئەمە بە شیری خاڵس دروست بکەین. کەواتە لە بەرنامەی ئەگەر ترا بینەر ئەمە بن. دروست دەکەین. هەوڵێین. ئەمە حازر بوو. ئەمە تەواو. ئەیخەینە نێو فڕنەکەمانەوە. ئەیخەینە نێو فڕنەکەمانەوە بەس فڕنەکە پێشتر پێویستی بە تۆزێک ئامادەکاری. لابردنی باشە تا خەڵوزەکە. تۆ خەڵوزەکە لابەی با من بۆ بینەرانمان ئەمە پیشان بەمەوە. ئەمە پیتزاکەیە وەک وتمان پیتزای ناپۆلی ڕێحانە ڕێحانەکەش وەک وتمان ڕێحانەی هێناوە زۆر هاڕیوێتی خستوێتی نێو بۆ نمونە قاپێک مەنجەڵێک شتێک ئەوەی کە خۆت دەتەوێت زەیتی زەیتونی بەسەرا کردووە پێما بە شتێکی کەی تیا نییە وانە شێف؟ ببورە لای تۆ نەبووم. سۆسی ڕێحانەکە. باش. ڕێحانەکە بوو، زەیتی زەیتوون بوو، چی تر بوو؟ ڕێحانە، زەیتی زەیتوون، فاسۆلیای سپی. فاسۆلیای سپی. بەڵێ، پەنیری پاڕمەژان، خوێ. پەنیری پاڕمەژانیش ئەو پەنیرەی کە هەیە. بێگومان ئەمە سۆسی ڕێحانەکەیە. ئێستا دوو پیتزای تریش بە خێرایی دروست دەکەین، یەکیان بە کارییە، ئەوەی تریان بە سۆسی تەماتەکەیە. ئێ ئامادە بوو شێف بۆ بێنم؟ لەو بڕوایەم. ئەڵبەتە با یەک تۆز زلتری بکەین. یاڵا. گەورەتر. دەست و بردێ بکەین بۆی بەڵێ باش. بتوانین بە کات هەرسێکی پیشان بەین. ئەمە زۆری ناوێ. تەقریبەن بە نزیکەی باوەڕ ناکەم ئەو نەیبوێ نا. باش. بەم جۆرە لەو فڕنە تایبەتەیە دیارە فڕنەکە هاوڵاتیان ئەتوانن بۆی شتێک باس کەم نازانم بۆ هاوکارم بەرزان قساکەم شێف ئەگەر هاوڕای لەگەڵما بڵێ وایە ئەگەر ناش شتێکی ترە. باش. ئەمە ئەکرێ بە قوڕ دروستی کەین؟ بە قوڕ دروست کراوە. بە قوڕ دروست کراوە. بەڵێ بەڵێ. یانی هاوڵاتیان ئەتوان خۆیان کوانوو هەموومان دروستمان کردووە یانی بینیمانە بە قوڕ چۆن دانەیەکی کەشم پێیە لە سەیارەکە. دانەیەکی کەشم پێیە بەڵێ. واتە شتێکی قورس نییە. ئەوەشەکەینە بەرنامە شتێکی قورس نییە بەرنامە بۆ داناوە. چۆن دروستەکەی بۆ پیتزا بۆ مریشک بۆ زۆر شتی تر بەکارەهێنرێتەوە بەم جۆرە پیتزاکەی تێکەی شێف تۆزە کەف و جوانە خێرا با دەست کەین بە دانەیەکی تر. ئەخر ئەبێ ئەمەیان دەربێت. ئەبێ دەربێ ئا یەک دێک دەقەی پێچێ. بەڵێ تەقریبەن وەک وتیشم لە سەرەتاوە پیتزایەکی ئیتاڵی. ئەمە شتێکی ئاسن بوایە باشتر نەبوو بۆ دەرهێنانی. وەڵایی ئەڵبەتە کە هەمە چاولێیە. بەڵێ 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 بەڵێ. بە ئاگر تامێکی تریشی هەیە وانییە؟ ئۆه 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 وت. تامی دووکەڵیش لەو لاوە بوەستێ. ئێ. دەست بکەین بە دووەم؟ دەست بکەین بە دانەیەکی تر دووەم. پیتزای دووەم پیتزای کارییە. پیتزای کاری بەڵێ. باشە. کاریەکە چییە؟ کاریەکە مایۆنیزە. ببورن باشە کارێکە کاریە مایۆنیز مایۆنیز چیتر زەیت زەیتی زەیتونی ئۆرجیناڵ زەیتونی بێگومان ئۆرجیناڵ خوێ خوێ و کاری خۆشی کاری خۆش کاری زەیتی زەیتون مایۆنیوس زەیت خوێ بەڵێ تاو بۆ من زۆر گرنگە بۆ من زۆر گرنگە شێوازی پانکردنەوەی ئەم هەویرە ئەوەش نەسوودە پێویستمان بە بێڵەکە بێت باشە ئەمە پێڵین بێڵ باش ئەگەر هاوکارانم بیانتوانیایە نزیکەوە ئەمە وەربگرن نزیکەوە وەرەگیرە دڵنیابە لەوە. ئەگەر بیانتوانیایە شتێکی زۆر جوانە بوو زۆر بۆ من گرنگە ئاری ئەم ڕوونکردنەوەیەک لەسەر پانکردنەوەی هەویر بە حوت دەقەمان ماوە بە دەست و بردکەین لە پیتزاکانی تریش پیشانی بەڵێ باش ئەم خواردنە پێویستەکە ئاری لەو بڕوایەم ئەگەر حەوت دەقەمان مابێتەوە ناخۆیت ئەمە ئەی خۆی من بە حەوت دەقە ئەیکەم باش بە فرێشیش ئەخورێت بە فرێشیش ئەخورێت بە فرێشیش خۆی باسی کرد بە فرێشیش ئەخورێت ئێ. ئێ. فیلمەکەی جاکسانە بینەوە چیەکا بەو ئەتوانم ئەتوانم ئاوا یاریەکە دەی ئەمە جارجار تۆ من بیرتە خەم و ئاگا و لێرەش سپاس دەکەم شتێکی باشەکەیت وایە وایە پێما بێ بووە هاوڕێیان ئێ بچۆ پێشەوە تۆزە بچۆ پێشەوە من بچۆ پێشەوە بچۆ با بڕۆین ئێ بەس یەیت لەگەڵما ئەلێ ئەلێ بۆست با بیبینن بەم شێوەیە ئەڵبەتە ئێستا ئەی بڕین دەستبانە جۆلانی لێوار هاوکارانم توان وەری باش شێفی دلمە لام تەکنیکیانە بێ بزانی تا ئەوان وەرێگرن من فێری ئەوە نەبووم فێری ئەوە نەبووم ئەمە پی ئەمە ئەمە پیتزای پێویستم بە بێڵەکە ئەبێتەوە ئاریکە. ڕێحانەکەی کە وتمان ناپۆلی بە ڕێحانە. باشە بێڵەکەی پێویستە هاوکارانم نەکەوێ ها بۆنێکی هەیە هاوکارانم زۆر زۆر تامێکی سەیر و ئه تەبعەن یەکێک لە ڕێساکان قانونەکان یاساکانی پیتزای ئیتاڵی دەبێت لێوارەکەی پوفی بێت باشە و ئەم لێوارە بە هیچ شێوەیەک لە شێوەکان هەویر نەبێت باش. واتە ئەبێ ئەوەی کە تیایەتی لە لێوارە هەوا بێت. باش. ئەم بەرزبوونەوەی هەوا بێت. سە دەسەکەین بە کاریەکە. کارێکەش. واتە با ئەم کەوچکە بشۆم. باش. ئەمە تۆزە بچیت بێنە ئەم لاوە. شتێک من ئەتوانم بیکەم شێف هاوکارت بم لە ئەم خواردنی ترا ڕۆنەکە داخەکەی؟ ئەتوانیت. وانیە؟ ئەتوانیت. باشە بۆ ئەم خواردنی کە وتمان گەمبەری لەگەڵ قاچی قرژاڵ. قاچی قرژاڵ. ڕۆ زەیتی زەیتون گەرمەکەی. زەیتی زەیتون بەس حەزەکەی بە ئۆرجیناڵەکە بیکەی. بە ئۆرجیناڵەکە من نازانم قیاسەکەی بۆیە ئەڵێم. کێشە نیە ئاساییە. باشە سۆسی کاریەکە. هاوکارانم ئەڵێ ئەتوانین پێنج دەقەیەکیش وەرگرین. زیایە. باشە زیایە؟ سوپاس. ئەڵێم مەبەستم ئەوەیە زیایە وەربگرین. شتێکی باشە بێ گەر وابێ. ئەمە سۆسی کاریەکەیە. کاریەکەمانە. وایە؟ وەڵا ئیتر لای لای ئێمە بۆنی زۆر زۆر خۆشە بێ بینەرانمان ناخۆش بەڵام هیواداریم توانن چونکە من دڵنیام پێشتر پیتزاتان بەم جۆرە نەبینیوە وتوتانە پیتزا ئەمە بینیوانە قاش کرا و کۆمەڵێ ئەدەواتی تری بەسەرەوە کە ئەیبینین بەڵام بەم شێوازە و بە خەڵوز و لە کوانوی ئاگرا شتێکی ترە. دەگمەنە. ڕێحانەکە. ئەمە وا باشترە لەبەرەوەی کاریەکە خۆی ڕێحانەی تیا نیە وا باشترە چەند گەڵایەکی بۆ زیا بکەم. شێف یەک پرسیار. جا. هەندێکی تر ئەبینی زۆر بابەتی جوانکاری گرنگە بەلایەوە جوانکاری چەند گرنگە من تۆ بینم مەبەستت تامە زیاتر. پیتزای ئیتاڵی یەکێک لە سادەترین و بێ تەرتیبترین و بێ تەنسیقترین خواردنەکانی جیهانە پیتزای ئیتاڵی بۆ لەبەرەوەی یانی ئەو ڕەنگە وای لێ ئەکا شتەکە جوان بێت ئەو بۆنە وای لێ ئەکا با بە خێرای واتە ئێمە بەقسەکردنەوەشی تێ گرنگی بە quality خواردنەکەین یانی یەکێک لەو پەنیرانی کە تیا بەکارێت پارمەژانە تۆ پێم بڵێ ئەو پەنیرە لە کوێ بەکارێنی ئەو تۆ پەنیرە بۆ دوای لە finally لە دوای کۆتاییە ئەکەین بە okay fresh ی کەین باش بەسەرێ ئەمە پەنیری کارێکەشمان ئەم پیتزای کاری پیتزای کاری بەڵێ بەڵێ وەکی تر لێمان تێکەچێ پیتزای کارێکەش چووە خەڵوزەکە ژوورەوە گرفتی نییە گرفتی نییە زۆریش باشە. دەست بکەین بە دروستکردنی ساسەکە. سۆسی تەماتەکە. سۆسی تەماتەکە پیتزای سێیەم. پیتزای ناپۆلی سێیەم کە بە سۆسی تەماتە ئاکرێ ئەوەی کە بینیمان بە سۆسی کارییە. بەڵێ. با زەیتەکەش گەرم کەین. با زەیتەکەش گەرم کەین. باشە بۆ گەمبەرێکە وەکو وتمان وەکو ڕۆبیان وایە لەگەڵ قاچی قرژاڵەکە تۆزێک زەیت بەکار بێنین بەڵام شێف من پێم خۆشە یەک تەماتە بۆ هاوڕێیان لەوێ بێ ئەگەر یەک تەماتە بۆ هاوڕێیان وا لێکەین. ئەمە چەنێ زەیت بەکاربێنی؟ ئەونەی کە تاوەکە چەورەکات. بەسە؟ لەو بڕوایەم دەست خۆش بێ عەیبی نیە شتێکی باشە بێ. هاوڕێیان تەماتەکەمان بەم شێوەی لێت ئەڵبەتە زۆر گەرمە داوای لێبوردنەکەم ناتوانم ئەوانی تریش بە تێکڕا بەو شێوەیە ئەم سوچەی هەڵینەوە واتە بەم شێوەیە پاک ئەکرێت توێکڵەکەی بە تەواوەتی لە ئەبرێت لێ ئەکرێتەوە و ئەیکەینە ناو دەفرێکەوە لە میکسی ئەین هەتاوەکو ئەبێ بە سۆس ئەڵبەتە لەگەڵ سیر و ڕێحانەیە تێکەڵاوەکرێت ئەمە کە تێکەڵاو کرا ئەڵبەتە تۆزێک ئۆریگانۆش هەبێت تێکەڵاوی بکرێت شتێکی باش نییە بەس ئێمە بە حوکمی ئەوەی کە ڕێحانەکەمان هەیە شتێکی زۆر زۆر تایبەتترە بێت. کردە بە گوڵ تۆ. ئاری زۆر گەرمە زۆر گەرمە ئەزانم ئێ ئیتر وا دەسە بڕێ دەسە سوتێ خواردن دروستکەی بەڵێ وایە نا ڕاهاتوین ئێمە هەرچەند لەگەڵیا هەشە بە خەیاڵیان نایە بالفعل وایە. ئەمە بە میکسەرێک دواتر ئەیهاڕیت دواتر ئەیهاڕین بەڵێ. تەماتەکانمان پاک کرد بە میکسەرێک ئەیهاڕین سۆسەکە چی تێکەی شێف؟ ڕێحانە وەکو باسم کرد سیر لەگەڵ زەیتی زەیتونە ئۆرجیناڵەکە. ئاگات لە کارێکەشە بێ بیرت دەخەمەوە. ئاگام لە کارێکەشم بێت هەر شتێکی زۆر باشە کردوە. شاگردێکی باشم؟ وەڵایی وەرتەگرم. دە باش. بوو یان تۆزێکی زۆر ماوە؟ جوان نیوەی بووە نیوەکەی تریش نیوەکەی هەڵی تریشی گەڕینەوە بۆ ماوە دیوەکەی تر. وەریگرین. پێم وابێ غەڵوزەکە ئەیەوێ ها؟ بەڵێ ئەرە وەڵا. ئەو. ئەو دوو سۆسە ئەو دوو تەماتەیە بەشمانەکە یان زیاترمان لەو پێویستە؟ بڕوایەم پێویستمان بە زیاتر بێت لەوەی هەر لەناو بۆکسەکەشا باشە ئەوە هەڵکە با بەڵێ. زەیتی زەیتونەکە گەرم بێ و داخ بێت وەکو وتمان خواردنی قاچی قرژاڵ لەگەڵ گەمبەری بەم جۆرە هێنراوە ئەوەی گەمبەرەکە لە ڕۆبیانە چی هەتا مناوە سەیری کەم معنی لە بازاڕیشا ببینم هەر ئەڵێم ڕۆبیانە با چێ ئێمە ناوە زانستیەکەی نەزانین گەمبەریە بە فرێشیش ئەخورێ واتە ئاوا بە کاڵیش ئەخورێت قاچەکەش ئاری مان قاچی تەواوی ئەو قرژاڵە خواردنانەی کە دەریا و زەریایین بە فرێشی ئەخورێت بە فرێشی ئەخورێت لەگەڵ تەواوی زەڵاتەش خواردنەکان وەکتی بەڵێ. تێکەڵ ئەکرێ ئێ پێم وابێت کارێکە و بوو پێم وابێ بوو ئەرەوەڵا. قاپێکی تر دەرێنین بۆ ئامادەیەکە من بۆت ئامادە ئەکەم تا تۆ سپاس دەکەم ئەیهێنی من پیشانێن بۆی تۆ مەشغوڵی شتێکی کەبی. جوانە؟ زۆر زۆر جوانە با بخێنە سەر ئەمە باش ئەمەش پیتزای کاری پەنجەیە بەکارێنم بۆی بتوانین نەکەوێ بەم جۆرە سۆسەکە هەر بە شلی تیا ماوەتەوە واتە تۆ کای خۆی پیتزایەکی تەواو تەڕە خۆی ئەمە جیاوازە لەو پیتزانەی تر کە ئێمە پێشتر خواردوومان. بۆ لەبەری سۆسەکانی ئەوانیش بە تێکڕا سۆسی fresh ن. شێف خێرا دەست کەین بە پیتزای تەماتەکەش. بەسەرچاو بەس پێویستمان بە تەقسیمێک ئەوێ کارەبا. تەقسیم و کارەبا ئێستا پێم وابێت لەژێر مێزەکەمان هەموو شتێکی پێم وابێ لای خۆم هەیە. ئەگەر هەڵە نەبم. بێگومان زەیتەکە خستە سەروانیە بەڵێ زەیتەکەمان خستۆتە سەر بۆ قاچی قرژاڵەکە لەگەڵ گەمبەرەکە وەکو بینیشمان جارێکی تر بیرتانە خەمەوە ئەم پیتزای کایبینن پیتزای ڕێحانەیە سۆسێکی ڕێحانی بۆ گیراوەتەوە، سۆسە ڕێحانەکە ڕێحانە بووە هاڕاوە، زەیتی زەیتونی تێکراوە، خوێی تێکراوە، بەم شێوازە خراوەتە سەر پیتزاکە و تامێکی بەچێژ. هەویرەکەشتان بینی بە قۆناغەکانی چۆن ئاردی سفری double سفر ببورن، خوێ 3% ئەوەی بەکارهات و 3% شەکر، زەیتی زەیتونی original ئەمانە بەکارها بەم جۆرە. زەیتە کاریەکەش ببورن یانی پیتزای کاریەکەش سۆسەی سۆسی کاری هەبووە بۆ سی بۆ سۆسی تەماتەکە سیرمان پێویستە سیر وابوو و چەند گەڵایەک ڕێحانە باشە ئەڵبەتە من پێشترم پێکاتانم بە تێک ڕاشتۆتەوە بێگومان بێگومان هەموو شۆردراوەتەوە و ئێستا لەبەر گەرماکە لەبەر گەرما کەمێک سیسە بێتەوە شوێنەکەشمان گەرمە شوێنەکەشمان هەر گەرمە بۆ خۆی جەویرکەدانی نێلکە ڕۆن پێگا لێرە شێ با پیشان ئەمە بدرێ ڕاستەوخۆ بینەران وەڵای بینەران پێم ببینن وابێ بەڵام ئاری گیانمان ئا ناگاتەوە ناگات. قەینا دەی تاو ئامادەی بێگومان ئەو میکسەرانە هەیە توانیت بەکاری بێنی بۆ من تەواو بووم. ئێ ئێستا سێم گونکی پێڵن وانە؟ بەڵێ گونک نیە؟ سێم گونک. سێم گونک کە بۆ باش. پیتزاکەمان پێشتر هەویرەکەمان بۆ ئامادە کردبوو یەک کاتژمێر بەم شێوازەش بێگومان بینەران بیرتانە خەمەوە شێف ئاوا خستوێ نێو عەلاگەو بۆی هەڵبێ بە جوانی ئەڵبەتە ئێستا هەڵهاتووە. گرنگترین بەشی پیتزای ئیتاڵی هەویرەکە ئەوە ئەو تایبەتمەندی ئەو تایبەتمەندی هەیە و بۆ هەر گونکێکیش کە باسمان نەکردو ئاماری زۆر بە گرنگی زانم بۆ هەر گونکێکیش پیتزای ئیتاڵی پێویستە لە 250 گرام زیاتر نەبێت لە 230 گرام کەمتر نەبێت کەمتر نەبێت بۆ بەو پێی کە تێری پێ خۆی نەک تێری پێ خۆی تەنکترین جۆری خواردنە خۆیتەوە یعنی ئێستا وشەیە جوان بوو یعنی ئەمە بۆ تێرخواردن نییە تەوان یەک ڕوونکردنەوەی زۆر ورد بەم کامە زۆر زۆر گرنگە بۆ من پیتزای ئیتاڵی نابڕدرێت بە slicer واتە ئەو ڕۆڵەی کای بڕێ چی ئەوە ئەمریکیە slicer okay بەس بە مقەست دەبڕێ پیتزای ئیتاڵی و لە زۆربەی ڕێستۆرانتەکانیش ئەوەی کە من بیزانم و بینیبێتم و بیستبێتم زۆرترین هەرە زۆری ڕێستۆرانتەکان پیتزا نابڕن چەقۆ و چنگاڵی بۆ بن خۆی بڕێت خۆی بڕێ خۆی ئەیبڕێت پیتزا بڕین نییە زۆر زۆر کەمە باش جا من حەزەکەم یەک شتتان پێ پیشان بەم یەک قاش بۆ نمونە ئێ. یەکێک لە گرنگترین بەشەکانی پیتزای ئیتاڵی باشترین و جوانترین یعنی جۆری ئەگەر بتەوێت پیتزایەکی 100% ستاندار بخۆی باشە ئەبێ لە لاوە وەی باوکە ئەبێ لە لاوە بەم جۆرە بێداری هاوکارانم ئەگەر ئەرک بکێشن باش هەر ئاوە دەستەوە ڕایگرە بەس ئاوە ڕایگرە ئەمە تۆ ئەرک بکێشە من خەریکی ئەوانی ترە بم ئێ قسەی تیا بکە واتە ئەبێت لە لاوە کە سەیرت کرد دیقەتت دا تاوان ئەمە پیتزای ئەمەی تیا بێ ئەم چاڵ و چۆڵی و چاڵ و چۆڵی و هەڵهاتنە پێوەرە بۆ ئەوەی کە ئەمە ئەخەمەوە ئێرە بۆی بە هاوکاران. زمانێکی تر بە زمانێکی ئەم بە تر. زمانێکی تر بێڵە. باش. ئەمە هەویر نەبێ بڵێین فڕێی. بەڵێ. قەراخی بەڵێ. هەویرە و بەڵێ. فڕێین خۆی ئەمەی لەواچێ ئیستا تامێکی جیاوازتریش هەیە. زۆر وایە. ئێ. ئەو تامی کولێرەی کوردی خۆمان یەکێکە لە خۆشترین تامەکان بێگومان. کە بە بێگومان. خەڵوز زوو کەسە گەورەکانمان ئەیان کرد ئەوانی لە تریش بە هەمان شێوە وایە. ئەوانەی با خێرا تریش پیتزای سێیەم با بخەینە سێیەم سەر بکەین okay. کاتەکەمان بەرەو تەواو بوون ئەچێ. تەواو بوون ئەچێ. ئاری تۆ ئەزیەت بکێشە چیت بۆ بکەم؟ قرژاڵەکەمان بۆ ئامادە بکە. بەڵێ. ئێ قرژاڵەکە چی لێ بکەم؟ ئەتوانی ڕاستەوخۆ بیخەیتە ناو زەیتەکەوە. ئێستێم ئاڵەتی ڕەش و کەمێک خوێی لێ ئەیەم لەو ڕایە. هەر چواریان؟ هەر چواریان ئەرک نەبێت. ئێ واتا نازانم لای منەوە هیچ دیارە. دەستیش بەکار بێنم شێف دەستم پاکە. ئەتوانیت. باشە بەخوا پاکیش نییە زۆر. بەس جارێکی کە بەس جارێکی بەس نایخۆین دوایەوە قەینا بەس بۆ تام باشە شێف وەرە خۆ بەکاری بێنی باشترە بەڕای من خۆ بەکاری بێنی باشترە هەر شتێکی زۆر باشە بێ گەر بابێ دەی وەرە هەر چواری بخەرە ناوی من ئاگام لێ بێ بە کەوچک ئەویان بیتە دەست من مشکلە نییە بەس دەست بەکار نێ من قاشێکم هەبوو لێرەیە ئەمە تا ئەمە بەکاری بێنم ئەوە تۆنی بەکاری بۆ مشکلی نییە گیان حەزت لەو سەوتە نییە؟ با چۆن؟ ئاری ئەرک بکێشە من ئێستا یەمەوە بۆ لات خوێ گەرمە بەڵێ گەرمە با شتێک بێنم شێ بەما بێ ئەتوانیت بەڵێ ئەتوانی بەکاری ئەمە بەکار بێنم من تۆزە لێرە کەمێک ئاڵەتی ڕەشمان هەیە. زۆر تون کراوە ئاڵەتە ڕەشەکەم ببورن ئەو سەڵتە ئەگەر وا دەرچوو زۆر تون کرابوو پێشتر و کەمێک بیبەری تون و خوێ خوێ پێوەکە لێرە باش جوانە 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 قاچی قرژاڵە بینەران هەڵی ناگێڕی تەواو هیچ کەمانە هەڵی ناگێڕی هەڵی گێڕم هەموو دم چای خۆم ئەسووتێنم من ئێستا باشە ئەیخەینەوە سەر ئاری من دەسەکەم بە تۆ دەست کە بە پیتزای پیتزای تەماتەکە سێیەم ئەمە بەڵێ هەڵی گێڕمەوە یان نایەوێت پێم وابێ پێویستی بە 120 سانیە هەیە 120 سانیە. بە نزیکەی نزیکەی 60 سانیەیەک زیاتر ئەبێت واتە دوو لە ناوێ زیاتر دوو بەڵێ. دەقەیەکمان پێویستە باش ئێ. ئێ، گەمبەرەکە چی لێکە هیچ گەمبەرەکەش تێکەڵەکەی؟ بە هەمان شێوە بەس ئاری یەکێک لە تایبەتمەندیەکانی خواردنی بەحری ئەبێ یعنی ئیجباری ئەبێ لیمۆی تیابێ لیمۆ لیمۆی ئەبێ تیابێ چونکە لیمۆمان هەیە خواردنی بەحری بە تێکڕا وا خۆشترە کەمێک حەموزەی بۆ کورت. من زۆر حەزەکەم تۆ بخەیتە ناوەوە ئینجا قسە بکەین بەڵێ باش. واتا سۆ هینی پیزای تەماتەکە چونکە پێم وابێت خەریکە لاین وانیە هاوکارانم ئا پێمەڵێن سێ دەقەیەکە ماوە. سێ دەقە؟ سێ دەقە ماوە. واو. ئێ. پێویستمان بە چەند گەڵایەک ڕێحانە ئەبێت. ئەوەش سۆسی تەماتەکەش ڕێحانەی تێکەی؟ تێی سۆسەکەش تێی کرا و بە fresh یش تێیەکەم. چەند چڵێکی بە fresh یش تێیەکەم بەڵێ. پەنیری فۆردێلاتێکە فۆردێلاتێکە. هەر مۆزارێلا پەنیرێکی تری fresh ە. ئاسایی دەستکەوت دەتوانی تێی ئەتوانیت بە بیکەیت. خواست و ویستی خۆت. باشە با ئەوەش بخەینە سەر. با بڕوات. یاڵا. ئەمە هەڵگێڕمەوە پێم وابێ دوو دەقەی پێ چوو. تەواو بەڵێ وایە. ژێرەکەی لێ بێتەوە شێف قەینا. لەو بڕوایەم ئەگەر ئێستە بێم چارەسەری ئەوە بکەم. سپاس بۆ هاوکاریەکەت. بۆنی منش خۆشە وایە؟ بێگومان هەنێکی هەواش ئەی با یانی تۆ گەلە شوێنی داخراوە بێت لە چێشتخانەیە بێت یەتەوە بەسەر پێما بێت تامێکی تری وایە. هەبێت. ئێ. ئەوەشە لەگەڵەوە سوورەکەینەوە نا ئەوە بە گەمبەرێکە؟ جیا ئەوە بە جیا. کاتی جیاوازە. باش. کەمێک خوێ و کەمێک ئاڵەتی ئینا بیبەری بیبەری. تون و مەجموعەیە بەهاراتی خۆشە. باش. پیتزای پیتزای تەماتەکەمان تەماتەکەمان خستۆتەوە سەر. خستوومەتە با من سەر. یەک دجاری تریش ئەمە پیشانی بینەرانمان بەمەوە کە بەم جۆرە حەزەکەی ئەوە بەم قرژاڵەکە ئەوە بەم ئەوە بە من تۆزە قورسە و گەرمە. قورسە و گەرمە. ئا. نەشتێنی مشکلە نییە نەشتێنی ئەوە هاوکاران مێنە ئێرەوە هاوکاران مێنە ئێرە. شتێکی باشە باشە. ئەو قەلەمەکە کێ وتمان ئەو حەرەکەی دووبارە کەرەوە. بەڵێ باش. بۆی بتوانین بینەرانمان بیبینن قاچی قرژاڵەکە زەیتی زەیتون کەمێک خوێ دیارە لە تاحونە وانە ئەو پێم وابێ تاحونەی هەر پێڵان لێرە. تاحونەیەکی پێڵان زیاتر. ئەوەیە وایە. شێف وەرەوە ئەمە جارێکی تر ئەوە بکەرەوە. بەڵێ باش. حەرەکەیە پێشەوەی لیمۆکەی بەسەر بەڵێ باش. هەر لە شوێنی خۆی ئەگەر بتانی وا باشترە تامەکە هەڵمژێت باش وشک بێتەوە پێوی نەک دوایی بە fresh ی پیاە بکەین. شتێکی خۆش دیارە شێف زۆر زۆر تایبەت دیارە ئیتر نازانم ئەو پێم وابێ بە تەواوەتی ئامادە بووە. زۆرش نابێ بەڵێ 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 جیانا گۆشت زۆر وایە نابێ وایە لە پلەیەکی گەرمی زۆر ئابێ بە تایبەت خواردنە بەحریەکان لەبەرەی قاپێک بەهاکەی بێنی لە دەستەیە. بیخەینە سەر بۆی خێرا شتێکی گەمبەرەکەش باشە بخەینە بێت من من ئەبێ جارجار سەیرێکی ئێرەش کەم. سەیرێکی ئەوێش بکە. پێم وابێت هەڵگەڕانەوەیەکی ئەوێت. پێ وابێت okay منیش یەم. پیتزای سۆسی تەماتە بە ڕێحان. ڕێحانە بەڵێ. ئەلێ لێم مەکە. باش قاپێک بێنین قاچی قرژاڵەکە باش بەتاڵ کەین وەڵی ئەوە پێم تەپەمە وابێ لە ژێرەوە قاپمان هەیە ئەوم بۆ ئەوە بۆ پیتزاکە پیتزاکە دانابوو. قاپی ترمانەوێ ئەگەر ئەرک نەبێ هاوکارانم بتوان قاپێکی ئەرک کەمان بۆ بکێشن، بێنن بە سپاسیان دەکەین. سوپاسەوە یان شتێکی کاکەم باش یەکێک لەم پیتزانە بخەمە سەر ئێرە بە خێرایی من بۆ پێم کات. وابوو قار قرژاڵەکە شەڕ بخەمە سەرەوە ئاسایی بێت. قەیچێکە دەی. حەزی لە چڕنوقێ نییە. ئەوە نێڵم سەیرەکەم ئەو ڕەنگە سوور و جوانەی لە ماسیە چانی سا بینەرانمان کایبینن بەڵێ. ئەوەی کایبینن قاچی قرژاڵە نەک ماسی ڕۆنی ترێ بۆ گەمبەرێکە پێم وابێت پڕوشێکی کەمی ئەوێت. پڕوشێکی کەم منەوە هێن. شتێکی باشە بێت. هاوکارێکی باشم هەیە. ئەمە تۆزێک ڕۆنی تر. ئەمە تەنها دوو پارچەی بەکارێنین. باشە. ئێمە ڕۆنەکە گەمبەرەکەی تێکرد؟ تێکەین؟ گەمبەرەکەی تێکین. باشە. ئەمانەشمان هەیە توانین بەکاربێنین بۆ گەمبەرێک. پیتزاکەت بوو شێف پێم وابێ. لەو بڕوایەم کۆتا دانەیە تۆزێک سارد بۆتەوە کاتی زیاتری ئەوێت بۆ ئەوانەی سەرەتا چەند یانی کەمتر لە چەند دەقەیەکی ئەویست بەس بۆ ئەم کۆتاییە تەواو با پیتزاکە دەرێنین شێف بیبینین بینەرانمان چونکە باش. کاتمان تەواو یانی باش. لەو کاتی کە خۆمان وتمان زۆر زیاتریش ڕۆیشت ئەمەش پێما بێ زۆر زووە بێت ئەرک نەبێت قاپەکەم بۆ بێنی قاپەکە باش تەواو حازرە ئەمیش. ئەمە قاپەکە چی لێ بکەم؟ سوپاست دەکەم لەوێ دایبنێ ئێستا هەوڵێم بەتاڵی بکەم. من بەتاڵی کەمە نێو قاپەکەوە؟ ئەتوانیت. باش با ئەو پەڕۆیە بێنمەوە. شێف لای تۆیە پەڕۆکە؟ ئاری لای منە. با بەو دیوایە بێ بینەرانمان بیبینن. جوانە ها؟ ئیتر با پیزاکەی کەش بخێرا ئێستە پیشان بەین. ئەیهێنین و ئەشی خۆین ئەزانم پەلەتە ئاری جان. ستۆدیۆ میوانمان هەیە بە داوای ئەزانم لێبوردنەوە ئەزانم چەند ئەزانم. خولەکێکمان لە کاتی ئەوان برد بەڵام بۆی کە بینەرانیش قۆناغی کۆتایی پیتزای وایە. کۆتایی ببینن. تەماتەکەشمان ببینن وایە. بێگومان شتێکی باشە بێت. ئەمەی کە بینیمان گەمبەرێکە بوو بە قاچی قرژاڵ. بەڵێ. دانەیەک بخۆم بزانم تامی چۆنە؟ بیخۆ. فریا کەوتی پێش من فریا کەوتی پێش من. ئەمە هەر زۆر زۆر خۆشە شێف. تونە کەمێک تامێکی تونی هەیە. تون ترش خوێ هەرسێکیان لە یەک ئاستا وایە؟ لە قاچی قرژاڵەکەش ئەخۆم. نۆش ئەوە لەسەر پیزاکە با بخواردایە. وەڵای من خۆ پێ نەگیرا خۆ پێ نەگیرا. ئەمە هەر زۆر زۆر خۆشە شێف. قاچی قرژاڵ و ئەوانە ئیتر لەوەچ ئێمە هەر بە خەیاڵیشمان نەهاتبێ قاچی قرژاڵ بکڕین. تەبعەن یەکێک لە خۆشترین خواردنەکان بە بڕوای من خواردنی بە تێکڕا ئاسیایی یا بەحری خواردنێکی زۆر زۆر تەندروستە زۆر زۆر سەحیە ئەمە دوایین پیتزامان بوو پیتزامان بوو کە بینیمان پیتزایەکی تەڕ ڕاستە هەوڵێم نا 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 جارێکە هەوڵێم ئەها ئەمە باشتر نییە؟ نا سپاس چونکە هەر بێت تەچی دەسی تیابێت کۆتا لەمسەی هەر ئەوێ بە دەست بێت من ئەمە پێویستە کە بڕم پارچێک لێ کردەوە زام شتەکە ئاگام لێت بوو ئاگام لێت بمبوورە ئاگام لێت بوو خۆشەویستان ئەمەی کە بینیتان ئەمڕۆ لە بڕگەی شێف سێ جۆر لە پیتزا بوو پیتزایەکی کاری پیتزایەکی با بڵێن سۆسی کاری سۆسی ڕێحانە لەگەڵ سۆسی تەماتە خواردنەکەی ترمان بێگومان ئەم بەم شێوازە ئەتوانی گەمبەرەکە و قاچی قرژاڵەکەش ئەتوانی گۆشت بێت ئەتوانی مریشک بێت نانیش بیخۆی ئەتوانی مریشک بێ ئەتوانی گۆشت هەر بابەتێکی تر بێ دوایین بابەتیش تۆ توانی ئەم بابەتانە بەکار بێنیتەوە لە پیتزای تەماتەکەیە تەواو شێف. لەو بڕوایەم من شتێکم نەمابێ بۆ وتن. دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس ئەمڕۆ دڵنیام هیوادارم بینەرانمان توانیبێتم. سوودی بینیوە ئەوەش بینیتان. کۆتا بینین پێم خۆشە لێواری ئەم پیتزایە ببینرێت ئەمە ئیسفنجی پێ ئەڵێن واتە ئەمە کە دەستی پیانی خۆی بەرز دەبێتەوە دەست بە و هەمان چاو شێوە خۆش. بە هەمان شێوە ئەمەشیان پسکیتیە ها پسکیتیە وایە. کرمەیەت و تەواو بە تەواوەتی لێوارەکەی کانتەکەی پوفیە یانی لێوارێکی ناوساوە بە هەویر بەڵام جوانە تەواو وەکو پسکیت و ئەوەی لاتۆ دووبارە دەستە خۆش بێت زۆر زۆر سوپاس هیوادارم بۆ توانیبێتمان تۆ شتێکی ئەمە جوان هەر بکەین. سێ پیتزاکەی کە بینیمان پەنیری مۆزەرەلاکەش نەمانزانی چی لێکەین ئەوە پێم وابێ ئەکرێ بە سەریانە پارمەزانەکە final ی ئەکرێ بە پارمەزانەکە fresh ی بە fresh ی ئەکرێ بە بەسەر fresh ی. هەر سێ پەنیرەکەیا و ئەخورێت کاتی هاوکارانمان زۆر خوارد لە ستۆدیۆ بە داوای لێبوردنێکی زۆر زۆرەوە بۆ میوانانمان لە ستۆدیۆ کە بێگومان تامی خواردنەکە لای ئێمەیە و بینەرانیشمان هیوادارین بتوانن سوودتان لەم بڕگەیەمان وەرگرتبێ.